I'm very happy to be here. So because امرو زور خوشحالم چونکه لیره کمپانیا ژاپونیەکان دەناسێنین بە ئێوە. ئەوەی بەلای منەوە گرنگە گەشەکردن و پێشکەوتنی وڵاتی عراق و ژاپۆنە. بەتایبەتی پەیوەندیەکانیان لە بواری ئابووری. هەروەها لەگەڵ هەرێمی کوردستان بەیەکەوە کار دەکەین. ئەمڕۆ هەشت کۆمپانیای یابانی لێرە ئامادە بوون کە لە سێکتەری جیاجیا هاتبوون. ئێمەش کۆمپانیەکانی خۆماڵیمان بانکێشت کرده بوو بۆ ئەوەی بتوانن پەیوەندیەکانی هەرێمی کوردستان لەگەڵ بازرگانانی وڵاتی یابان فراوانتر بکرێ و هەروەها بتوانن سوودبەم بن لەو کۆمپانیایانی کە ئەمڕۆ لێرە ئامادە بوون لەگەڵ ئێمە. بێگومان ئێمە وەکو ژووری بازرگانی پیشەسازی هەمیشە هەوڵ دەدەین کە پەیوەندیەکانی بازرگانی و پیشەسازی و ئابووری فراوانتر بکەین و لە ڕێگەی بەتایبەتی وڵاتی یابانەوە بتوانین بنیادنانەوەی ژێرخانی ئابووری هەرێمی کوردستان پەرە پێ بدەین و هەروەکو دەزانن وڵاتی یابان وڵاتێکی گرنگی ئابووری جیهانە و پەیوەندیەکانی لەگەڵ هەرێمی کوردستان پەیوەندیەکی بەهێزە و بەتایبەتی ئاژانسی جایکا کە چەندین پرۆژەی لە هەرێمی کوردستان ئەنجام داوە و لە ڕێگەی ئەوانەوەشەوە هەوڵ دەدەین کۆمپانیای زیاتر بێنە هەرێمی کوردستان و لێرە بەردەوام بن لە وبرهنان وبازرگانی کردن لەگەڵ هەرێمی کوردستان و من سپاسی بەرز جایکا دەکەم سەرۆچ ڕخراوی ئاژانسی جایکا دەکەم کە لێرە لەگەڵ مان بوو. هەروەها بەڕێز ساتۆ کە نوێنەری سەفارەتی یابان لە عێراق کە ئەرکوماندبوونیان کێشا بۆ ئەنجامدانی ئەو کۆبوونەوە.